وەگە سینەت خاوێن بوو بەرامبەر بە موسڵمانان و خوشکبرایانی ئیماندارت بڕواتان هەبێ لە زۆر گوناه بە دووری لە گوناهە گەورەکان بە دوور دەبی چونکە سینەی پیسە ئەم گوناهانت پێ دەکا سینەی پیسەوا دەکا غیبەتی خەڵک بکەی سینەی پیسەوا دەکا بوختان بۆ خەڵک بکەی سینەی پیسەوا دەکا بەشداری تۆمە دروستکردنی بێتاوانێک بکەی چونکە ڕقل لێیەتی بەڵام سینەی پاک نەک زمانتی ناخەیتە گەڕ بەزەیت پێدا دێتەوە دیفاعی لێ دەکەی ئەڵی کوڕە خوا بناسن ئەو گوناهە ئەو بێبەریە ئەو بوختانانەی بۆ مەکەن چونکە خۆت سینەت پاکە هەموو خەڵک بە پاک دەبینی ئەستا زۆر خەڵەکەیە دەڵێت چاک لەسەر زەویدا نەماوە بڕواتان هەبێەوە تۆ لە خۆتەوە دەڕوانی خەڵکم بینیوەڵە لەم شارەدا چاک نەماوە مامۆستا دنیا ئەم شارە پڕوە لە فاحیشەگەری وەڵی خوا نەخواستە ڕێزم هەیە لەوە چێ خۆت وابی ئەینە سینە پاک ڕەوشت پاک چاو پاک دایمە جوانیەکان دەبینێ ئەڵەش دنیا بەهەژ نییە چەمیش بێت چەقەڵ نابێ شارێکی گەورەش ساڵح و تاڵحی هەر تێدا دەبێ ئیلا بەشێک تاڵح و خوانەناس و بڕەوەچ خراپی تێدا دەبێت بەڵام بەخوا شاری جوانیە من جوانی ئەو هەموو مزگەوتە ئەو هەموو گەنجە حیجابە ئەو هەموو دەست بە دەست نوێشە ئەو هەموو سنتەری قورئانە ئەم هەموو مناری مزگەوت و الله ئەکبەرە دەبینم وەڵاهی چونکە خۆت سینەت خاوێنە ڕەوشتت خاوێنە حەزت بەشتی قێزەوە نییە وازانی ئەم شارە هەر هەمووی پاک و پوختە هەمووی خاوێنە خۆشت ئاوا دەبینی بۆیە سینەی خاوێن چاوت خاوێن دەکات بە جوانی شتەکان دەبینی دنیا بە گوڵ دەبینی سینەی پیس چاویلکەیەکی ڕەشی تەڵق دەکاتە چاوتەوە بەرامبەرەکە پیس نییە بەڵام چونکە ناخت پیسە چاویشت پیس دەبینێ چاوت گوڵ و گوڵزارەکان نابینێت دایما زبڵدان و قێزەونیەکان دەبینێت وی ئەو کاتە خۆشیەکانیش چێژیان نابێت